بەناوی خوای گەورە میهرەبان. قوتابیانی ئەزیز و خۆشەویست، سڵاو و ڕەحمەتی خودای گەورە بڕژێ بەسەرتان. مامۆستا ئیسماعیل سەواحم لە دووەم ڤیدیۆی ڕێزمانی کوردی پۆلی 12 کە لەسەر چاپی نوێی مەلزەمەکەمان ئامادەمان کردووە، ئەویش دووەم بابەتە لە شێوازەکان، شێوازی ڕێژەی دانانی. ڕێژەی دانانی قوتابیانی بەڕێز چەند تایبەتمەندیەکی هەیە، چەند جیاوازەکی هەیە لەگەڵ شێوازی دان ڕاگەیاندنی. لەم بابەتەدا ئیشاڵا بە تەفاسیلی، بە وردەکاری باس دەکەین. لە ڕێژەی دانانی، ئەو ڕێژەی کارەیە ڕاستەخۆ ئەو هەواڵی داتە پاڵ کەسێک یان شتێک نایدا بەدەستەوە، بەڵکو لە شێوەی گومان یاخود ئاوات یان ئارەزوو یان مەبەست و پاڕانەوە واتاکەی دەردەکەوێت. واتا چی؟ واتا ڕێژەی دانانی یاخود شێواز دانانی ئەو شێوازەی کاتێک کە هەواڵێک بە تۆ ڕادەگەێنێتن، هەواڵی ڕوودانی کارێک کە لە ڕابردوو ڕوویداوە یان لە داهاتوودا ڕوودەداتن، ئەوە هەواڵەکە ڕاستەخۆ نایدا بەدەستەوە، واتە گومان لە ڕوودانی کارەکە هەیە. کاتێک کارەکە ئەنجام بدرێتن، ئایا کابرا لەوەی ئەکید نییە کە ئایا کارەکە بە سەتاسەتی ڕوودەداتن، یاخود کاتێک باسی ڕابردەکە لێی ئەکید نییە کە بە سەتاسەتی ڕووی داوە. تەواو، واتە گومان لە ڕوودانی کارەکە و ڕوونەدانی کارەکە هەیە، یانیش ئەوەتە کارەکە لە شێوەی گومان بەکاردێتن یانیش لە شێوەی ئاوات و ئارەزوو بەکاردێت. یعنی کابرا کە ڕستەکە بەکاردێنی، ڕستەکە هەڵگری مانای ئاوات و ئارەزوو. ها بۆ دەڵێ خۆزگە وانەکەم خوێندبا. ئەها لەبەر لە شێوەی خۆزگە و ئاوات و ئارەزوو بەکارهاتیە، خوێندبا ڕابردووی دانانی، واتە کارەکە لە شێواز دانانیە. یانیش بۆ مەبەستی پاڕانەوە بەکاردێتن، بۆ دەڵێ خوایە گەلی کورد بپارێزیت. بپارێزیت لە شێوازی دانانی دایە. کەواتە هەر کارێک مەبەستەکەی نزا و پاڕاوانە بوو، یاخود پێویستی بوو، یاخود گومان بوو، یانیش ئاوات و ئارەزوو بوو، ئەوە کارەکە پێی کارێکە کە لە شێوازی دانانیدایە. کاتە کە ڕوونی دەکەینەوە، یاساکان باس دەکەین، بە ئاسانی لێی تێدەگەین. قوتابیانی بەڕێز، گوتمان کار دوو دەمی هەیە، دوو کاتی هەیە. بە هەمان شێوە شێوازی دانانیش دوو کاتی هەیە، ڕابردووی دانانی، هەروەها ڕانەبردووی دانانی. ڕابردووی دانانی قوتابیان سێ دەمی هەیە: نزیک، دوور، تەواو. ڕابرد نزیکی دانانی کو دروست دەکەین؟ بە دەستوری قەدی چاوگ کۆبار. گوتمان قەدی چاوگ چیە؟ قەدی چاوگ واتە بۆ نمونە لە چاوگی هاتن چۆن قەدەکەی دروست دەکەین؟ نونەکەی لا دەبەی دەبتە قەد. ئەجارە لە چاوگی هەڵگرتن چۆن قەد دروست دەکەین؟ بە لابردنی نونی چاو قەد دروست دەبێتن. بۆ نمونە لە چاوگی هاتن ڕابردنی نزیکی دانانی دروستکەین دەبتە هاتبا، لە چاوگی نووسین دەبتە نووسیبا، کڕین کڕیبا، هەڵکرد هەڵکردبا، ئامادە بوو ئامادە بووبا. لە چاوگی مان ڕابردنی نزیکی دانانی دروستکەین دەبتە ما با. لە چاوگی هەڵگرتن ڕابردنی نزیکی دانانی دروستکەین هەڵگرتبا، هەڵگرتبا، فرۆشتبا، هێنابا، خواردبا، نووسیبا، کڕیبا، ناردبا. ئەوانە هەموویان پێیان دەوترێ ڕابردووی نزیکی دانانی، لەبەر ئەوەی تەنها نیشانەی بامان لە بۆی زیاد کردووە. ئەو جارە ڕێژەی دووەم بریتە لە ڕابردووی دووری دانانی. ڕابردووی دووری دانانی کو دروست دەکەین؟ بە دەستوری قەدی چاو کۆ بووبا. ئاگاداربە لە جیاتی بای بووبای پێوە دەلکێنین. بۆ نمونە هات دەبتە هاتبووبا، نووسی دەبتە نووسیبووبا، کڕی کڕیبووبا، هەڵکرد هەڵکردبووبا، ئامادە بوو. ئەها بۆ باسمان کرد لە شێوازی ڕاگەیاندنی، گوتمان بۆکە بیلادی خۆیتی. ئامادە بوو دەبتە ئامادە بوو بوو با، دەبتە double بوو بۆچیان بیلادی خۆیتی بوو بایەکەی نیشانی ڕابردووی دوورە. ما دەبتە ما بوو با. ئاگدار بە تەواو بوو ئام بیکە نەرێت تەواو نەبوو، مادەم نەیەکە لە پێش بوو کەواتە ئەو بووە بیلادی خۆیتی. کە دەگۆڕێت لە بۆ ڕابردووی دووری دانانی دەبتە تەواو بوو بوو با. تەواو وشک بوو ئەها بیکە نەرێ تە وشک نەبوو، نەیەکە لە پێش بووەکەی چەقی، کەواتە ئەو بۆ بیلادی خۆیتی. مادەم بووەکە بیلادی خۆیتی، کە دەیگۆڕێت لە بۆ ڕابردووی دووری دەبی بووبای لە بۆ زیاد کەم لە بۆ دانانی کردە وشک بوو بوو با. ئەو بوو بە نیشانی ڕابردووی دوورە، بۆکەش بیلادی هی خۆیتی. چاوگی بوونمان هەیە قوتابیانی بەڕێز. چاوگی بوون کاتێک ڕابردوو نزیکی دانانی دروست دەکەین دەبتە چی؟ نونەکەی لا دەبەین دەبتە بوو با. بوو با ڕابردوو نزیکی دانانیە. ئەگەر بیگۆڕین لە بۆ دووری دانانی دەبتە چی؟ دەبتە بوو. نیشانی ڕابردوو دووری دانانیش بوو بایە، دەبتە بوو بوو با. ئاگادار بە ئەگەر گوتی بوو با لە چ ڕێژێکدا، دەڵێ ڕابردووی نزیکی دانانیە. ئەگەر گوتی بووبا نیشانەی چییە؟ دەڵێ بووبا نیشانەی ڕابردووی دووری دانانیە. تکایە ئەو دوو حاڵەتە با تێکەڵاویان نەکەین. ئا بووبا بووبا وەکو نیشانە نیشانەی ڕابردووی دوورە، طبعا دانانی. ئەگەر گوتی کاری بووبا، کارە کاری بووبا، دەڵێ ڕابردووی نزیکی دانانیە. تاو ئاگداری ئەم دوو خاڵە بە بەش وەکو وردەکاری پێ دەڵێ. ئەوجا ڕابردووی تەواوی دانانی کو دروست دەکەین؟ ڕابردووی تەواوی دانانی دەڵێن قەدی چاوگ لەگەڵ بێتی. بۆ نمونە لە چاوگی هاتن ڕابردووی تەواوی دانانی دروست کەین دەبێتە چی؟ دەبێتە هاتبێت. لە چاوگی کڕین کڕی بێت، هەڵکرد هەڵکردبێت، ئامادە بوو ئامادە بوو بێت، مان مابێت. ئەو جارە لە چاوگی تەواوکردن ڕابردوو تەواوی دانانی دروست کرد و تەواو کرد بێت. تەواو قوتابیانی بەڕێز، کاتە بۆی کاری ڕابردووی تەواوی دانانی دروستکەین. پێویستە لە قەدی چاوکە بێتی لە بۆ زیاد بکەین. پرسیارێکمان هەیە، پرسیارێکی وزاریە، دەڵێ خۆزگە ڕۆمانەکەتان باشتر خوێندبای، کاری ڕستەکە لە چ ڕێژێکدا خوێندبا، چ پێوەیە؟ بای پێوەلیکایە، مادەم بە تەنیا بای پێوەلیکایە کەواتە ڕابردووی نزیکی دانانیە. پرسیارێکی دەڵێ ئەگەر لە چاوگی سوڕانەوە ڕابردووی تەواوی داناین دروست کەین دەبێتە چی؟ تەماشای بکە، قەدەکەی وەردەگری دەبێتە سوڕا، ئەوەش پاشگری ئەوە. نیشانەی ڕابردووی تەواوی دانانی چ بوو؟ بێت بوو، دەبێتە سوڕا بێتەوە. سوڕا بێتەوە کام وەڵام ڕاستە؟ وەڵامی C وەڵامی ڕاست و دروستە. باش لەسەر ئەو شێوازەی لە بۆ دێتەوە قوتابیانی بەڕێز تێبینێکمان هەیە لە شێوازی دانانی دەڵێ ئەگەر کارەکە کۆتایی پاشگری ئەوە هاتبێ لە کاتی گۆڕین بۆ ڕابردوو نزیک و دووری دانانی ئەوە ناوبەندی یا لە نێوان نیشانەی با و ئەوە دادەنین، واتە لە نێوان نیشانەی ڕابردوو نزیکی دانانی با لەگەڵ ڕابردوو دووری دانانی بوو با هەروە پاشگری ئەوە ناوبەندی یا دادەنین، بەڵام لە ڕابردووی تەواو ئەو ناوبەندی یا ئەی پێویست نییە. بۆ نمونە ئەگەر لە چاوگی خوێندنەوە لە چاوگی خوێندنەوە ڕابردوو نزیکی داناین دروستکەین دەبێتە چی؟ دەڵێ مامۆستا قەدەکەی دەبتە خوێن ئەو دەبتە خوێند. باش پاشگری چی وەرگتێ؟ پاشگری ئەوە. نیشان ڕابردوو نزیکی داناین چ بوو؟ بریتی بوو لە بابەتە خوێندبا ئەوە. ئەگەر خوێندبا ئەوە کو دەبی بە پیتی بزوێن کۆتایی دەبێت پیتی بزوێن دەست پێ دەکات ناوبەند یا داناین دەبتە خوێندبایەوە. ناوبەند یا ئەمە لە نێوان نیشانەی ڕابردووی نزیکی داناین لەگەڵ پاشگری ئەوە دانا. بیگۆڕین بۆ ڕابردووی دوور تەماشای کە دەبتە خوێندبوو بە. پاشگرەکە چیە؟ پاشگری ئەوەیە. ئەها بە پیتی بزوێن کۆتایی دێ بە پیتی بزوێنش دەست پێ دەکات پاشگرەکە ناوبەند یا داناین دەبتە خوێندبوو بایەوە. خوێندبوو بایەوە ڕابردووی دووری دانانیە ئەو یا ئەسیا ئەو یا ئا ناوبەندە دامان ناوە. یان بۆ نمونە نمونەیەکی دیکە وزارە لە چاوجی هێنانەوە ڕابردووی نزیکی داناین دروستکەین دەڵێ دەبتە چی؟ پاشگری ئەوەی فڕێ لە لایەکی دەبتە هێنا ئەوە گۆڕیمان لۆ قەت نیشانی ڕابردووی نزیکی داناین چ بوو؟ با بوو. هێنا با ئەوە هێنا با ئەوە دەبی نەخێر دەبتە هێنا بایەوە ناوبەندی یا دادنێ نوان نیشانی ڕابردووی نزیک و پاشگری ئەوە لە بۆ ڕابردووی دوورەکەش بە هەمان شێوەیە دەبتە هێنا بوو بە یەوە ناوبەندی یامان دانا ئەوە دەمی یەکەم بوو یاخود کاتێکان بوو کە ڕابردووی ڕاگەیاندبوو سێ دەمی هەبوو ڕابردووی بەردەوامانی ئاگادار بە ئەگەر بەراوردشی نێوان ڕێژەی ڕابردووی ڕاگەیاندن لەگەڵ ڕێژەی ڕابردووی دانانی بکەین ڕابردووی ڕاگەیاندن چار دەمی هەیە نزیک دوور تەواو بەردەوام بەڵام ڕابردووی دانانی قوتابیان سێ دەمی هەیە یاخود سێ ڕێژەی هەیە نزیک دوور تەواو کام ڕێژەی نییە؟ ڕێژەی ڕابردووی بەردەوامی نییە کەواتە هەر کارێک ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن بوو ناتوانین بگۆڕین لە بۆ ڕابردووی بەردەوامی دانانی چونکە ڕێژەی ڕابردووی بەردەوامی دانانیمان نییە لە مەنهەجی پۆلی دوازدەدا ئەو جارە کاتی دووەم ڕانەبردووە. تەبعەن قوتابیان ئەگەر بێت و ڕانەبردووی ڕاگەیاندن بزانی ڕانەبردووی دانانیش دەزانی بەڵام فەرقیان تەنها نیشانەکەیە. ڕانەبردووی دانانی چۆن دروست دەکەین بە دەستوری ب ڕێژیکار جێناوی لکاوی کۆمەڵەی سێیەم ئەوە دەستوری دروستکردنی ڕانەبردووی دانانیە. بۆ نمونە لە چاوگی خوێندن ڕانەبردووی دانانی دروستکردن دەبتە چی؟ با ئەم فکرەت فێرکەم. خوێندن ئەگەر سبەینێ ئەنجامی دەڵێ سبەی دەخوێنم و ئەگەر بێت و بدرێتە پاڵ کەسی یەکەمی تا ئەچ دەکەی بیگۆڕی لە دانانی دەیەکەی لا دەبی لە زیاتر بخوێنم بخوێنم ڕانەبردووی دانانیە ئەو زارە دەخوات بیگۆڕ لە بۆ ڕانەبردووی دانانی دەیەکەی لا دەی بی لە زیاتر بخوات بخوات ڕانەبردووی دانانیە واتە بۆ نمونە ئەگەر بەپێی دەستور فێرت بکەم ئەگەر هینایەوە لە بۆ تۆ گوتی لە چاوجی نووسین ڕانەبووی دانانی بۆ کەسی یەکەمی تاک دروست کە دەبتە چی؟ دەڵێ مامۆستا نووسین ڕەگەکەی بریتیە لە نووس ئەوە ڕەگەکەیە نیشانەی ڕانەبووی دانانی چییە؟ بە بیدەنە پاڵ کەسی یەکەمی تاک دەبتە میم دەبتە چی؟ دەبتە بنووسم ئەو بە پێی دەستور بەو شێوەیە لێی دروست دەکەی بنووسم ڕانەبردووی دانانیە باشە. تێبینیەکمان هەیە قوتابیانی بەڕێز، تێبینیەکە چیمان پێ دەڵێت؟ تێبینیەکە دەڵێت دەشێت لە ڕێژەی ڕانەبردووی دانانی نیشانەی کار واتە بەکە دەرنەکەوێت ئەگەر کارەکە داڕێژراو بوو پێشگری هەبوو ئەو حاڵەتی یەکەم. حاڵەتی دووەم ئەگەر هاتوو لێکدراو بوو واتە دەتوانین نیشانەی بئی ڕانەبردووی دانانی لە کارە ناسادەکان بۆ مەبەستی ئاسان دەربڕین لاببەین بەڵام لە داڕێژراوەکەی لە داڕێژراوەکەی مەرجە داڕێژراو بێ بە پێشگر نەک بە پاشگر بۆ نمونە هەڵبخەم ئەوە ڕانەبردووی دانانیە تەماشا لە چاوجی چ هاتیە لە چاوجی هەڵخستن هەڵخستن ئەوە چاوگەکەیە ڕێگەکەی دەبتە چی ڕەکەی دەبتە هەڵخە باشە ئەوە ئاگری هەڵدەخەم دۆمێک لا دەی هەڵخە دەبێت هەڵخە بێتە لە ڕەکە هەڵبخەم ڕانەبردووی دانانیە دەتوانین مەبەستی ئاسان دەربڕین بە ئەکەی نەنووسین دەرنەبرین بڵێن هەڵخەم بە ئەکەم لێلادایە ئەگوتی چ بە دەرنەکەتیە دەڵێ مامۆستا نیشانەی کاری ڕانەبردووی دانانی بەکە دەرنەکەوتیە. ڕاببیت دەبتە ڕابیت ها بەک نیشانەی ڕانەبردووی دانانیە بە ئەچیش ڕەجی کاری چاوجی بوونە بەخۆی لە چاوجی ڕابوون هاتیە ڕایەکە پێشگرە بۆیە بەکە دەبتە ڕەجی کار تاو بکەم ها لە چاوجی تاوکردن هاتیە. تەواوکردن ڕێکەیت لە چی؟ دەڵێی تەواو دەکەم، دەمەکە لێ لادەین تاوەکە دەمێنێتەوە. باشە، ئەو ڕێژی کارەکە بیگۆڕین لە بۆ ڕانەبردووی دانانی بە ئەشی لۆ زیاد دەکەین لەگەڵ جێناوەشیەکان تەواو بکەم. بۆ مەبەستی ئاسان دەربڕین دەتوانین نیشانەی بئی ڕانەبردووی دانانی نەنووسین تە تەواوکەم. چاپ بکەین دەتوانین بڵێن چاپ بکەین نیشانە بئی ڕانەبردووی دانانی دەرنەکەتیە ئەلێرانە و دەتوانین لای بدەین. کو بزانم دەرنەکەتیە بە ئەشی لۆ زیاد کەوە ئەگەر گونجا دەکا نیشانەی کاری ڕانەبردووی دانانی دەرنەکەتیە. سا بوونە چاپ بکەین بە ئەشی لۆ زیاد کردە چاپ بکەین گونجا بەڵێ کەواتە ئەلێرانە نیشانەی بئی کاری ڕانەبردووی دانانی دەرنەکەتیە. تەواو کەم بە ئەشی لۆ زیاد کرد تەواو بکەم وایە گونجا کەواتە ئەلێرانە نیشانەی ڕانەبوری دانانی بە ئەکە دەرنەکەتیە. ڕابیت دەبتە ڕاببیت بە ئەشلێ زارەکەی گونجا کەواتە نیشانەی کاری ڕانەبوری دانانی بە دەرنەکەتیە. هەڵخەم دەتوانین بڵێین هەڵبخەم دەتوانین بە ئەشلێ زیاد کەین بۆیە ئەلیران نیشانەی ڕانەبوری دانانی دەرنەکەتیە. تەواو قوتابیانی بەڕێز ئەوە ئەو تێبینیە. پرسیارێکمان هەیە پەیوەندی بە ڕانەبردووی دانانی هەیە قوتابیان. پرسیارەکەمان سەڵی دەڵێ کام لەم کارانی خوارەوە ڕابردووی تەواوی دانانیە؟ ئاگدار بن. پرسیارەکە تێکەڵاوکردنی ڕێژەی ڕانەبردووی دانانی لەگەڵ ڕێژەی ڕابردووی تەواوی دانانی. بەبێ بزانین جیاوازەکەیان چییە. دەڵێ کام لەم کارانی خوارەوە ڕابردووی تەواوی دانانیە. ئەمە ڕابردووی تەواوی دانانی ما کوو دەناسیەوە قوتابیانی بەڕێز؟ ڕابردووی تەواوی دانانی بۆی دەمان ناسیەوە دەمانگۆ قەدی چاوگ قەدی چاوگ کۆ بێت. ئەوە نیشانەی ڕابرد دەستوری دروستکردنی ڕابردووی تەواوی دانانی بوو. وەڵامەکان دەڵێ چی؟ ئامادە بێت، تەواو بێت، ما بێت، ئەوش دەڵێ هەر هەموویان. تەماشا دەکەن مامۆستا هەموو بێتیان لەگەڵ، کەواتە هەموویان ڕاستە. قوتابیان لێرە بە وردە بە تەماشای بکەن. دەیت ئەتوو چ دەکەی؟ دەیت ئەتوو کارەکەی دەکەی نەرێ، کارەکەی دەکەی نەرێ. باشە لە کامەیان لە کامەیان نا ئامرازی نا لە پێشی بێتی نەچەقی لە پێشی بێتی نەچەقی ئەویان ڕابردووی تەواوی دانانیە. باش ئامادە بێت بیکە نەرێ دەڵێ ئامادە نەبێت تەواو بێت تەواو نەبێت مابێت نەمابێت. باش چمان گوت؟ گوتمان لە کامیان نە لە پێش بێتی نەچەقی ئەویان ڕابردووی تەواوی دانانیە. ئامادە بێت ئامادە نەبێت نەیەکە لە پێش بێتی چەقی. تەواو بێت تەواو نەبێت نەیەکە لە پێش بێتی چەقی. مابێت نەمابێت نەیەکە لە پێش بێتی نەچەقی. کەواتە وەڵامی سی وەڵامی ڕاست درستە. ئەلێرانە مابێت ئەو مابێتە لە چاوگی مان هاتیە قەدەکەی دەبتە ما نیشانی ڕابردووی تەواویش بریتە لە بێت دەبتە مابێت. ئەو ڕابردووی تەواوە. ئەدلۆ ئەو دووی دیکە ڕاست نییە؟ ئەزیزی خۆم ئامادە بێت لەگەڵ تەواو بێت ڕانەبردووی دانانینە. مەرج یەکەم یاخود ناسینەوەی یەکەم لۆ ئەوی بزانم ڕانەبردووە باشی لۆ زیاتر دەبێتە ئامادە ببێت. ئەها مادەم گونجا ئێ بە نیشانەی ڕانەبردووی دانانیە ئامادە ببێت کەواتە ئەوە ڕانەبردووە نیشانەی کارەکە بە دەرنەکەتیە. ئەوە یەک. تەواو بێت بە ئەش لە زیاتر تەواو ببێت. ئەها تاین من بە ئەش لۆ زیاد کەینەوە کەواتە ئەوە ڕانەبردووی دانانیە نیشانەی کاری ڕانەبردووی دانانی بە ئەکە بە دەرنەکەوێت چونکە هەردووکیان لێکدراون. کەواتە ئەلێراندا ئەو وەڵامیان وەڵامی ڕاست و دروستە. باش با لە بۆشت نیشاکەم کو دروست بووە بە ئەو شتێ وڵم مادەم ئامادە بێت چاوکەی چییە؟ ئامادەبوون ڕێژی ئامادەبوونی دەڵێ ئامادە دەبم دەویمەکە لیا دەبیت ئامادە دەمینێتەوە بگۆڕ لە بەڕانەبووری دانانی دەبێت ئامادە ب ها جێناوی کای کۆمەڵی سێم وەرگرتە یەتی وەرگرتە ئامادە ببێت ئەز ئەلیرە نیشانی کارەکەم دەرنەکەتیە دەبێت ئامادە بێت ئامادە بێت ڕانەبردووی دانانیە تەواو بێت ئەو جارە لە چاو کاتە لە چاوجی تەواوبوون لە چاوجی تەواوبوون ڕەجی تەواوبوونی چێ تەواو دەبم دەومێکلێن تەواو دەمینێتەوە تەواو ڕەجی کارەکەیە نیشانە ڕانەبری دانانی بئ درایتە پاڵ کە سێمی تاک واتە درایتە پاڵ ئەو ئامادە ببێت ئامادە ببێت ئەو ڕانەبردووی دانانیە لێرەدا نیشانەی ڕانەبردووی دانانی بئەکە بە دەرنەکەتێن بۆ مەبەستی ئاسان دەربڕین. تێبینی شتی کەمان هەیە دەڵێ کاری ڕابردوو هەروەها ڕانەبردووی دانانی بە ئامرازی نا نەرێ دەکرێتن. هەر کارێک دانانی بوو چ ڕابردوو بوو چ ڕانەبردوو بوو بە ئامرازی نا نەرێ دەکرێتن. بەڵام بۆ ڕانەبردووکەی قوتابیان بۆ ڕانەبردووەکەی ئەو نەیە دێتە شوێنی بە ئەکەی لەبیر مەکە. بۆ نمونە خوێندبا نەخوێندبا. ئەو ڕابردوو نزیکی دانانیە بە ئامرازی نە نەرێکرا. خوێندبووبا نەخوێندبووبا ڕابردوو دوورە بە نە نەرێکرا. خوێندبێت نەخوێندبێت ڕابردووی تەواوە بە نەی نەرێکرا. بخوێنێت نەخوێنێت ئەو ڕانەبردووی دانانیە نەیەکە هاتە شوێنی بە ئەکەی. کەواتە هەر کارێک بە ئامرازی نە نەرێکرا و گومانمان لە ڕوودان و ڕوونەدانی کارەکە بوو کارەکە لە شێوەی گومان و ئاوات و ئارەزوو و نزا و پاڕانەوە و پێویستی بەکار هات ئەو کارە پێی دەوترێ کاری شێوازی دانانی. باش خاڵێکمان هەیە زۆر گرنگە پرسیاری وزارشی لە هاتی تۆ قوتابیانی بەڕێز خاڵەکە چی دەڵێ؟ دەڵێ هەر ڕستەک هەبوو، ڕستەکە لە شێوازی دانانی بوو، لە ڕستەیە یان دەبی کاری یاریدەدەر هەبی یان دەبی وشەی یاریدەدەر هەبی. کاری یاریدەر و وشەی یاریدەر هەردووکیان دەکەونە سەرەتای ڕستە ئاگەدار بە. هەر کارێک لە شێوازی دانانی بوو، دەبی یەک لەو وشانەی لە ڕستەکەدا تێدا بیتن. ئەو یەک لە وشانەش هەر دەکەوتە سەرەتای ڕستەکە. کارە یاریدەرەکان چییە؟ دەبێت، دەبوو، دەبی، دشێت، دەبوایە، دەبێت، دەمەوێت، چێت، دەبێت، دەتوانین. ئەوانە پێیان وترێ کاری یاریدەر لەبەرئەوەی ئەسڵەکەیان چاوگە، لە چاوگ و هاتیە. بۆ منە توانین، دەتوانین، لە چاوگی توانین هاتیە. باشە، دەمەوێت لە ویستن هاتیە. لە ویستن هاتیە. دەبێت لە چاوگی بوون هاتیە. باشە، بۆیە ئەوانە ئەوانە هەموو پێیان دەوترێ کاری یاریدەر کاتێک لە ڕستەدا دەکەونە سەرەتای ڕستەکە. بۆ نمونە دەڵێن سێ دەڵێن دەبێت لە تاقیکردنەوەکە سەر بکەون. ئەها سەر بکەون ئەوە کاری ڕستەکەیە لە شێوازی دانانیە لە چاوگی سەرکەوتن هاتیە. لە چاوگی سەرکەوتن هاتیە. ئەی دەبێت چیە؟ دەبێت کاری یاریدەدەرە. کاری یاریدەدەر. کارەکە کارێکی سەرەکی نیە بەڵکو سەرکەوتن کاری سەرەکیە دەبێتە کە کاری یاریدەرە لۆ پیرتر کاری یاریدەر لەبرەوە یەکەم شت سەر بکەون لە شێوازانە نیە دوم شت دەبێت لە یەکەمی ڕستەی هاتیە بۆی پێی دەوترێت کاری یاریدەدەر ئەو جارە جگە لە کاری یاریدەر وشەی یاریدەدەریشمان هەیە وشەی یاریدەدەر فەرقی چیە لەگەڵ کاری یاریدەدەری کاری یاریدەدەر لە چاوگۆ دروست بووە بەڵام وشەی یاریدەدەر لە چاوگۆ دروستە بەڵکو وشەیەکی سەربەخۆیە جا قوتابیان لە کارەکان با ئەوە لەبیر نەکەین دەبێت دەبوو دەبی دەشێت دەبوایە دەبێت بۆ پێویستی بەکاردێن بۆ پێویستی بەکاردێن یعنی کاتێک کە ئەو کارە یاریدەدەرانە لە سدا بەکاردێنی ئەو ئەو کارێک کە ڕوودات کارەکە بۆ پێویستیە یعنی کاتێک دەڵێت دەبێت لە تاقیکردنەوەکە سەر بکەن واتە پێویستە لە تاقیکردنەوەکە سەر بکەون دەڵێت دەبێت مانای چ دەداتن دەڵێ مانای پێویستی دەداتن یاخود ئەم ڕستەیە گوزارش لە پێویستی دەکاتن یان بۆ نەدەڵێ چ دەڵێ دەمەوێت لە تاقیکردنەوەکە سەر بکەون دەمێت بۆ چ بەکاردێت دەمێت بۆ ویستن بەکاردێتن واتە ڕستەکە هەڵگری واتای ویستن داتن کاتێک دەڵێم دەمەوێت لە تاقیکردنەوەکە سەر بکەون یعنی ویستی من ئەوەیە ئەنگۆ لە تاقیکردنەوەکە سەر بکەون یان کاتێک دەڵێ چی چێ دەبێت چێ دەبێت بۆ گومان بەکاردێتن ئەوە کاریادر لە زاری کرمان سەرۆ یان بۆ نەتوانین کاری توانین لە دروست دەکرێت دەڵێ دەتوانین لە تاقیکردنەوەکە سەر بکەوین دەڵێ ئایا ڕستەکە هەڵگری چ مانایەکە ڕستەکە هەڵگری مانای توانیە لە برۆی کاری یاریدەدەری دەتوانین بەکار هاتووە وشەی یاریدەرمان هەیە قوتابیان لەبیر نەکەین وشەی خۆزگە خۆزی بریا کاشکەی بۆ ئاوات و ئارەزوو بەکاردێ کاشکەی یعنی خۆزگە باشە لە زاری کرمان سەرو بەکاردێتن لەوانەیە بەلکی ڕەنگە بۆ شک و گومان بەکاردێ خوایە بۆ نزا و پارانەوە بەکاردێتن واتە هەر کاتێک ئەو وشەی یاریدەدەرانم دیت ئەوە دەڵێ مامۆستا ڕستەکە هەڵگری ئەو واتایە و لە شێوازی دانانیە بۆ منە دەڵێ خۆزگە کتێبەکەت کڕیبا ئەها کڕیبا لە شێوازی دانانیە خۆزگە چییە خۆزگە وشەی یاریدەرە بۆ ئاوات و ئارەزوو بەکار دێتن ئەو جارە دەڵێ لەوانەیە خانووەکەی فرۆشتبێت ئا فرۆشتبێت ڕابردووی تەواوی دانانیە لەوانەیە چییە لەوانەیە وشەی یاریدەدەرە وشەی یاریدەدەرە بۆچی بەکاردێ دەڵێ لەوانەیە خانووەکەی فرۆشتبێت بۆ گومان و شک بەکارهاتووە بۆ شک و گومان بەکارهاتووە کەواتە لەوانەیە وشەی یاریدەرە بۆ شک و گومان بەکارهاتووە فرۆشتبێت کاری ڕابردووی تەواوی دانانیە قوتابیانی بەڕێز ئەوە کاری یاریدەر و ئەو وشەی یاریدەرە تەمەشا ئەو پرسیارە وزارێ بکە ئەوە پرسیارێکی وزاریە دەڵێ کامە لەمانە کاری یاریدەرە لە شێوازی دانانی بۆ گومان بەکاردێت ئاگادارە تکایە لە خوێندنەوەی پرسیارە وزارەکان و پرسیارەکانی quiz و مانگانە و وەرزیەکانی مامۆستاکەت هی ڕێزمانی کوردی زۆر بە وردە بە لەبەر ئەوەی لەوانەیە یەک پرسیار لێ بکە بەڵام چەند مەرجێک تێدا بی تەماشا کە دەڵێ کام لەمانە کاری یاریدەدەرە بۆ مەرجی یەکەم دەبی کاری یاریدەر بی دووەم لە شێواز دانانی بۆ گومان بەکاردێتن لەوانەیە ڕەنگە چێت بێت ئەم وەڵامەکان ڕاستن تەماشا دەکەی لەوانەیە ڕەنگە بۆ گومان بەکاردێت چێت بێتش بۆ گومان بەکاردێت ئەو وتمە زاری کرمانجی سەرو بەکاردێتن ئا دەیگەڕێنەوە تەماشای بکە گوتمان لە کرمانجی سەرو بەکاردێتن مەرج بەڵام تەمەشا بکە پرسیارەکە دوو مەرجی هەبوو کام لەمانە کاری یاریدەرە هەروەها بۆ گومانیش بەکاردێ ئەی لەوانەیە و ڕەنگە هەردووکیان وشەی یاریدەرە کاری یاریدەر نینە بەڵکو چێت بێت کاری یاریدەرە بۆیە وەڵامی C وەڵامی ڕاست دروستە با تێبینێک پێ بڵێم لەسەر کاری یاریدەر و وشەی یاریدەر کاری یاریدەر وشەی یاریدەر کو دەیناسیەوە تەمەشاکەن تێبینەکە دەڵێت چی کاری یاریدەرەکان بۆی بناسەوە یان پیتی تای تێدایە یان پیتی دالی تێدایە بەڵام وشەی یاریدەدەر پیتی تا و پیتی دالی تێدا نییە تەماشاکە دەبێت ئەها دی تێدا لەگەڵ تی دەکرێت کەچیان تێدا بیان هەردووکیان دەبێت زۆر ئاساییە ئەوە هەردووش تێدا کەواتە دەبێت کاری یاریدەرە دەبوو دی تێدا دەبی دی تێدا دەشێت دوو تی تێدا دەبوایە دی تێدا دەبێت دوو تی تێدا دەمەوێت دوو تی تێدا چێت بێت دوو تی تێدا دەتوانین دوو تیش تێدا بەڵام ئەلێرا یان دەتوانین بڵێن دەتوانێت ئا دەتوانێت ئێزا دەتوانێت بۆ کەس سێمی تاک بەکاردێ دوو تای تێدایە مادەم دوو تای تێدا کەواتە ئەوە کاری یاریدەدەرە بەڵام وشە یاریدەرەکان پیتی دال و پیتی تایە تێدانە خۆزگە خۆزی بریە پیتی دال تای تێدانە لەوانەیە بەلکی ڕەنگە دال تای تێدانە خوایە. دال و تائی تێدا نیە بۆیە ئەوانە پێیان دەوترێن وشەی یاریدەدەر. باش. خاڵێکی زۆر گرنگمان هەیە قوتابیانی بەڕێز دەڵێ طبعا پرسیاری لێ دێتەوە ئەکید بە دەڵێ ئەگەر داواکاری پرسیارەکە ئەوە بوو کە کاری دانانی بگۆڕیت بۆ ڕاگەیاندن یاخود بە پێچەوانەوە بۆ شکارکردنی ئەم پرسیاران دەبێت سەیری کات و کەسی کارەکە دەبێت هەمان کەس و کار و جێناو بەکاربێنرێتەوە کاتی کارەکەش بە پێی داواکاری پرسیارەکە وەڵام دەینەوە بۆ گۆڕینی شێوازی دانانی بۆ ڕاگەیاندن کاری یاردەر وشەی یاردەر لاببە پاشان بە پێی ڕێژەی کارەکە ڕستەکە بگۆڕە بۆ ڕاگەیاندن. قوتابیان ئەوە چیمان پێ دەڵێ؟ دەڵێ کاتێک لە پرسیار داوا لە تۆ دەکاتن کە ڕستەیەک لە شێواز دانانی بگۆڕی بۆ شێوازی ڕاگەیاندن یانیش بە پێچەوانەوە ئەوە پێویستە ئەم هەنگاوانە جێبەجێ بکەیت. هەنگاوی یەکەم دەبێت تەماشا کات و بکەر و بەرکاری ڕستەکە بکەیت، دەبی هەمان کات و کەس و بکەر و بەرکار لە ڕستە کەی دیکە بەکار بهێنیتەوە. بۆ نمونە دەڵێ خۆزگە نانتان خواردبا، ئەو ڕستەی دایت تۆ دەڵێ ئەم ڕستەیە بگۆڕە بۆ شێوازی ڕاگەیاندن. بە تو ناڵێ ئایا بیگۆڕە بۆ ڕابردوو یان بیگۆڕە بۆ ڕانەبردوو یان بە تو ناڵێ بیگۆڕە بۆ ڕابردوو نزیک یان بیگۆڕە بۆ ڕابردوو دوور یان بیگۆڕە بۆ ڕابردووی تەواو، هیچی بە تو نەگوتیە بەس دەڵێ بیگۆڕە بۆ شێوازی ڕاگەیاندن. ئەدرێ سەکەی تەماشا کات و کەسی کارەکە دەکەی. خۆزگە نانتان خواردبا، خواردبا بای پێوە لکا بە تەنیا با کەواتە ڕابردوو نزیکە. کە دەیگۆڕم بۆ شێوازی ڕاگەیاندن دێست دەکەین یەکەم شت یەکەم شت وشەی یاریدەر لا دەبەم نیشانەی ڕابردووی دانانیش لا دەبەم دەبتە چی؟ دەبتە نانتان خوارد. ئەها بایەکە نیشانەی ڕابردووی نزیکی دانانیە بایەکەمان لادایە خۆزگەش وشەی یاریدەر تەنها لە شێوازی دانانی بەکاردێ وشەی یاریدەرەکەشم لادا تە نانتان خوارد. ئەو جارە دەڵێ دەبوو نانتان خواردبوو با ئەها خواردبوو با بۆ بای پێوە لکایە کەواتە ڕابردووی دوورە دەڵێ بیگۆڕە بۆ شێوازی ڕاگەیاندن. ئەدرێسێک لە مامۆستا مادەم کارەکە لە ڕستەی دانانەکەی لە ڕابردوورە کە دەیگۆڕم بۆ ڕاگەیاندنیش بە هەمان شێوە دەی بیگۆڕم بۆ ڕابردوو دوور دەبتە ناتان خواردبوو. کاری یاریدەر و نیشانەی ڕابردووی دووری دانانی لا دەبەین کە دەیگۆڕین بۆ ڕابردووی دووری ڕاگەیاندن بۆک دەمێنێتەوە چونکە بوو بە خۆی بیلادی نیشانەی ڕابردووی دووری ڕاگەیاندنە. لەوانەیە نانتان خواردبێت ئا خواردبێت ئەو ڕابردووی تەواوە لەوانەیە وشە یاردەرە دەستەکەی دەڵێ نانتان خواردووە وەی وەردەگرێت دەبۆ ڕانەبردووی دەڵێن دەبێت نان بخۆن ئا دەبێت وشەی یاخود کاری یاریدەرە بخۆن ڕانەبردووی دانانیە ئەو دەبێتەی لا دەبەین بە ئەکە نیشانەی ڕانەبردووە دەیگۆڕین دەڵێن نان دەخۆن هەمان کەس و کاتمان بەکار هێناوەتەوە بۆیە ئاگدار بە. بە پێچەوانەوە قوتابیانی بەڕێز ئەگەر ڕستەکە ڕێژەی ڕاگەیاندن بوو گۆتی بیگۆڕ لە بۆ شێوازی دانانی یاخود شێوازی ڕاگەیاندن گۆتی بیگۆڕ لە شێوازی دانانی دەبێ ئەتوو نیشانەی کارەکە و وشە یادەیان کاری یاریدەر بەکار بهێنیتەوە. نانتان خوارد ڕابردوو نزیکە کە دەیگۆڕین بۆ دانانی دەبتە نانتان خواردبا وشەی یاریدان کارێکی یاریدەر دادەنێین بە مەرجێک لەگەڵ کاتی کارەکەی بگونجێتن تەواو. بۆچی؟ چونکە ئێستا بوونە دەبێتمان هەیە کە کاری یاریدەدەرە دەبێت لە بۆ ڕانەبردوو بەکاردێ دەبی بڵێن دەبوو نانتان خواردبا نەک بڵێن دەبێت نانتان خواردبا چونکە دەبێت بۆ ڕانەبردووە دەبووەکە بۆ ڕابردوو بەکاردێتن. باش دەڵێن کاری دانانی بە هەموو دەمەکانی توانرێت بکرێت بە بکەر نادیار واتە بە هەمان شێوە دەتوانین بکەر نادیار لە شێوازی دانانی دروستکەین بۆ نمونە بۆ ڕابردوو یاساکە بریتە لە ڕەگی کار کۆڕا لەگەڵ با ئەوە لە بۆ ڕابردوو نزیکی لە بۆ ڕابردوو دوور ڕەگی کار کۆرا کۆ بوو با لە بۆ ڕابردوو توانای ڕەگی کار کۆرا کۆ بێت واتە ڕابردوو نزیکی بکەر نادیار لە شێوازی دانانی بە دەستوری ڕەگی کار کۆرا کۆبا دروست دەبێت ڕابردووی دووری بکەر نادیار لە شێوازی دانانی بە دەستوری ڕەگی کار کۆرا کۆ بوو با دروست دەبێت ڕابردووی تەواوی دانانی لە شێوازی دانانی بە دەستوری ڕەگی کار کۆرا کۆبێت دروست دەبێت بۆ ڕانەبردووکەی بە ڕەگی کار کۆری دروست کردنی دەستور دروستکردنی کاری ڕانەبردووی دانانی بکەر نادیارە دەبوو نانمان خواردبا بیگۆڕین بۆ بکەر نادیار لەبەرەوەی لە شێوازی دانانی بێ نان دەبووە نان خورابە نیشانەی بای لۆزا دەکەین قەدەکەش دەکەین بە ڕەگ خۆزگە نانمان خواردبوو بە دەڵێن خۆزگە نان خورا بوو بە ڕەنگە نانمان خواردبێت ئەها ڕابردووی تەواوی دانانی بکردیارە بیگۆڕین بۆ بکەر نادیار دەڵێن ڕەنگە نان خورا بێت دەبێت نان بخۆین ڕانەبردووی دانانیە بکەر دیارە بیگۆڕین لۆ ڕانەبردووی دانانی بکەر نادیار دەبێت نان بخورێ ئەوە خاڵێکی دیکەیە. تێبینێکمان هەیە هەر لۆزانی نووسیتم دەڵێ قەت هاوبەش لەنێوان ڕابردووی ڕاگەیاندن و ڕابردووی دانانی جیاوازیشیان نیشانەیە واتە لە دەستوری دروستکردنی ڕابردووی ڕاگەیاندن و دەستور دروستکردنی ڕابردووی دانانی ئەو شتێک کە هاوبەشە لەنێوان هەردووشیان قەدی چاوگە لە هەردووشیان قەدی چاوگ بەکاردێنین لەوەی ڕێژەکانی دروستکەین و جیاوازەکان چیە؟ جیاوازەکان نیشانەیە بۆ نمونە ڕابرد دوور بە نمونە وەربگرین ڕابرد دوور بە دەستوری قەدی چاوگ قەدی چاوگ کۆ بۆ دروست دەکرێت ڕابرد دووری ڕاگەاندن بە دەستوری قەدی چاوگ کۆ بۆ دروست دەکرێت بەڵام ڕابرد دووری دانانی بە دەستوری قەدی چاوگ کۆ بۆ با دروست دەکرێت یان شتێک هاوبەش نێوان یاساکان قەدی چاوگ هاوبەش نێوان هەردوو یاسای کاتە نێوان ڕابردووی دانانی و ڕابردووی ڕاگەاندن قەدی چاوگ هاوبەشە جیاوازەکان چی جیاوازەکان نیشانەیە. هی ڕابردووی دووری دانانی نیشانەی بووە بەکاردێنین، هی ڕابردووی دووری ڕاگەیاندن نیشانەی بوو بەکاردەهێنین. ئەوە بەو شێوەیە. بەڵام لە ڕانەبردووەکەی ڕەگ و جێناوە لکاوەکان هاوبەشە لە نێوان ڕانەبردووی ڕاگەیاندن و ڕانەبردووی دانانی. جیاوازیان چیە؟ جیاوازەکەیان نیشانەیە. ئەوە بۆ نمونە دەستوری دروستکردنی ڕانەبردووی ڕاگەیاندن دە ڕەگی کار جێناوی لکاوی کۆمەڵەی سێیەمە. دەستوری دروستکردنی ڕانەبردووی دانانی ب ڕەگی کار جێناوی لکاوی کۆمەڵەی سێیەمە. ئاز شتێک هاوبەشە ڕەگی کار لەگەڵ جێناوی لکاو هاوبەش لە نێوان ڕانەبردووی ڕاگەیاندن و ڕانەبردووی دانانی. جیاوازەکەیان چییە؟ جیاوازەکەیان نیشانەیە. لە ڕانەبردووی ڕاگەیاندن نیشانەی دە بەکاردێنین، لە ڕانەبردووی دانانی نیشانەی ب بەکاردێنین. لێرەدا هاتینە کۆتایی بابەتی شێوازی دانانی. تا شیکاری ڕاهێنانەکان و پرسیار و وزارەکانی شێوازی دانانی هەر شاد و سەرفراز و کامران بن. سلام علیکم و رحمة اللە و برکاته.